سلافر خازاني عزيز لبابت اكتر جغرافي سرشتي قناغي يانزا بندي دوم معنى يكم كبريتيا لبرغغاز دينوا خزمتي اوي زيادة عزيز دينا سر برغغازو رغزاكاني كشو اوخوا اما لواني پشوتر باسمان لا برغكاني قوي زوي كرد لأيك لو برغانا برغي غازي بو باز استادين به تواتی باز ده پکاتکانی برگ گازی دکین و گرینگی برگ گاز او رولانه برگ گاز ده جارد و چه سوده چی هی برگ گاز ده چند برگ پکاتو ما باز ده برگ گاز او برگ استوره که لحوا پکاتو روی او وشکایی نسر روی زویده پوشی با و تا برگ گاز ملامسه برکوتیه بر روکاری اوی لگر تو جاری زویو برو سرو دست پیدا کن و همو او گران کاریانی که ام ام روف هستی پیدا کن لناو برگ گازه که ده بدی دکرد و ام برگش پرتکل لزهی بوی لکاتی سورانوی زهی به دوری خویده لگلی ده خولیه توا و تا بشیک لگوی زهی لگل سورانو که ام برگش به همان آراسته به همان شواست به دوری زهی خوی و به دوری خورش ده که ده سورتو لگلی ده ده سورتو و تا لیچیان نبه توا برگیازی لپال آوش کنی ده هاو بشن و تا لپکیرانی او شیوانی که لسر روی زویده بینید چه سوشتی بین چی یا خود مرویی بین پیوستیگ لبینین ده هی و تا ام برگه به یک شواز یک دوری گوی زویده و جوازی نکلو روی بوش کنی و روی عویده همو برگه کن همو لحنه کنی گرتو تو بابزن برگیازی لچی پیکاتو و شوازی گشتی برگیازی لامانه لما پیکاتانه پیکاتو لعواتی که گازی که مرو بچه و نه بیند و تا نفتوان مرو بی بیند که آنش وکو لخشته اخراوات رو هر یک لگازی نیتروجین و اکسیجین که زورترین رجی برگ گازه که پیگ دینن نیتروجین اصلا 78 برگ گازه که اکسیجین اصلا 21 به همو گازه که اینتر که لخشته که دخراونت رو ارگون دوم اکسیدی کربون نیون هیلیوم میسان کریپتون هیدروجین دوان اکسیدی نیتروجین دوان اکسیدی گوگر زینون دستا یکی برگ گازه که پیگ دینن کمش کمترین رژه برگ گازه که او آنه کاملشان گازی سوکن کاملشان گازی قرسن ولی هم دیر جوره گازی تر وکو آماج من پیکر پیک هاتو جگل نیتروژین لگل اکسیجین هنده ماده خو حلواز به برگ گازه و هن دوهمیان ماده خو حلواز به برگ گازه که ده هیا وقتونو کنی او بفرو حلمی او چند گرده که جای جای توز و خوالا میشو خویو تنانده میکروبش به برگ گازه که ده هیا هر وقت چون بجداری دکن اما هر همیان لکرداری دا بارین دا باران بفرده و حتی وکو ناوکی که سرشی رولا جرن حلمی او لو رو کارانه روی کاری آوی و شدارین پیکنری که سرشی برگ گازه که اگر سرن روزه این دکاتی دا گرسندین این دایتیه که به هز لشونه که تاریک ده و حتی لجوره که تاریک ده هم دیگ لماده خو حلواز به هوا ده بینید و زود جر رنگ ام دیار دیارت بینی بد لناو مالی خودم ده که تی کار با گوشه تو لایتی موبایل که تخلق رسیدی ده توانی او گرده خوخ الواسانه بینی که هوای جوره که ده حد شده کن پیکنه رکانی برگ گست پیکنه رکانی برگ گست بس شویه چی سره چی ده بشون بسر چند چین یک ده که بلکو رجه بونی هر یکی کن بپیچ ریخی ده گون یعن سرچای بونه که کم و زیاد ده کن بونه مونه اگر سری کن اکسیژن که رجه چی لبرزی دا کم دکات بجوریک و تا رژی اکسیژن تا برز بینو لاسی روی دریا بروسر و بجوریک برکه لاسی حوت بو 10 کیلومتر دا لاسی روی دریا اون دکم دکات که بشی او ناکد مروف جیانی پیب که و تا حناسی پیب دا پارزگاری جیانی خوی لیب کن بلان حلمی او بنزی کوتنو لروی زوی زیاد دکات چون که سرچاوی حلمکا روی او کن و حلاوی جیانی رو کن و پیشتر اماج مکل انجام که داری با حلم بون بخوای پلی کرن برز منوی پلکانی گرمه و برکوتی تشکی خوره و لسر رو بر شیدارکن رو کار شیدارکن نیوک و رو بر اوی کن و در دخت و سوزای کن و تنانه دریاز چکن و مروفیش با حلم بون لرگه که داری برق بون و در دان و با حلم بون رو دادا و شیل هوا دا زیاد دکا که پیدوتی حلمی او رژه دوم اکسیدی کربن لروی زوی زیاد دکد چون که اما با گازشی خورز دادن دیتو لانجام سوتانی خلوز و رونی پترول و پاشماوی هناسی جانبر و مروف کن درده دید و تا لانجام سوتمنی همو او کارگا پیش سازانی که مروف درستی کردونو با سوتمنی اش دکن همو او در دراوانه که لانجام سوتمنی و گازی دوم اکسیدی کربن یعنی درستی امش گازشی مترسی دارو که رژه که برز به طوله برگه هواده.
تەخینی بولکانەکان وەکو لەوێنەکەدا دەدەکەوێت و کارگەکانی پیشەسازی ڕێژی بەرچاو لە ڕێژی گازی دۆمۆکسیدی کاربۆن دەخەنە بەرگە گازەکەەوە. بۆیە پێویستمان بۆ هەیە پارێزگاری لەو بەرگە گازە بکەین بە کەمکردنەوەی ڕێژەی ئەم گازانە. وا بڕۆ تۆزە جیاوازە کە بە هەواو نووسا بە بە پێی جێەکەی دەگۆڵ بۆنم نەبری ئەو تۆزێکی لە هەوای شارە پیشەسازیەکاندا دەبینین زۆر زیاد دەکە بەهۆی سیەوە بەهۆی ئەو دەردراوانە بەهۆی پاش بەهۆی چوڵی ئۆتۆمبیلەکان کە ژمارەی زۆر لە ئۆتۆمبیل ڕۆژانە ئیش دەکەن. بۆ نمونە ئەگەر گەشت بکەیت بۆ شارێک لە شارەکانی کوردستان بۆ نمونە بچیتە سلێمانی دا بەرەبەیانەیەکی زوودا سەرەکی تەمێک و کەڵێک سەر شارەکەی کردووە. ئەمەش هەموو پاشماوە گەردی ئەو تۆز و دووکەڵانەیەکە لە ئۆتۆمبیلە کارگە پیشەسازیەکانە دەرەچێت. ئەمە بۆ شارێکی گەورەی پیشەسازی زیاتر دەکات. بەڵام لەسەر هەوای گوندەکان و سەر ڕووی دەریا و زەریاکان ئەم گەردەتە بۆ تۆز و دووکەڵانە کەم دەکەنەوە بە تایبەتیش دەکات تەخینەوە گرکانەکاندا. ئەگەر سیرکەین بڕەکەی زیاد دەکات پێچەوانە دەبێتەوە. بەرزی بەرگە گازەکە بەرگە گاز چەند سەد کیلۆمەترێک لەسەر ڕووی زەوی و بەرز دەبێتەوە، واتە جیاوازی بیر بۆچوون هەیە لە بەدلە دیاریکردنی بەرزی بەرگە گازەکەدا. هەندێک لە زانەکان ناوخۆیاندا لەسەر ئەو ژمارەیە بڵێن ڕێک نەکەوتون نەگەشتون لە ئەنجامێکی تەواو. بۆ نمونە هەندێک لە زانان دەڵن بەرزی بەرگە گازەکە لە 300 کیلۆمەتر کەمترە، بەڵام هەندێک تر لە زانان دەڵن ئەم بەرزە دەگاتە 1000 کیلۆمەتر. هۆکار ڕێک نەکەوتنی زانان بۆ ئەوە دەکەنێتەوە کەوا بە هۆی کەمبوونەوەی ئەو پەستانی کە دەکەوێت سەری دەکشێت و هەندێکیشی لێ بڵاو دەوێتەوە بۆ شایەکانی دەرەوە، واتە بەرگاز بەردەوام لە جووڵە و لە زموجۆڵ و کشاندا. ئەمەش هۆکارێک لە هۆکارەکانی کە نەتوانێت بە تەواوەتی بە ئاسانی ئاستوری بەرگازەکە دیاری بکرێت یان بەرزیەکەی دیاری بکرێت. لەبەرەوە زۆر زەحمەت ئەم بەرزیە دیاری بکرێت. کێشانەی بەرگە گاز، کێشانەی بەرگە گاز زانان کێشانەی بەرگازەکان بە چەند شێوەیە جیاجی هەڵسەنگێنن. بۆ نمونە هەندێکیان دەڵێن کێشانەی بەرگە گازەکە بەرامبەر بە کێشانەی ئەو چینە ئاوەیە کە ئەستوریەکەی 10 کیلۆمەتر لە سەر ڕووی زەوی، واتە ئەگەر ئەستوری چینێکی ئاو بە ئەستوری 10 کیلۆمەتر سەر ڕووی زەوی بگرێت ئەوە کێشانەی بەرگە گازەکە بەرامبەر ئەوە دادەنێن. لەمەشدا بە هەمان شازارێکتر دەتوانین بڵێین گفتوگۆ هەیە، واتە هەندێک پێیان وایە کەمترە هەندێک پێیان وایە زیاترە. هەندێکی دیکە دەڵێن کێشانەی بەرگە گازەکە 1 سانتی مەتر دووجا بەرامبەر بە 1 کیلۆگرام، واتە 1 سانتی مەتر دووجای هەوا بەرامبەر 1 کیلۆگرام یان بەرامبەر بە کێشانەی ستوونە جیوەیەکە کە بەرزێکی 76 سانتی مەتر. هیچ لەم کێشانانە بە شێوەیەکی باش دابەش نەکرا، واتە ناتوانین بڵێین 100% ئەمانە بەڕەهایی ڕاستن، واتە ئەمانە بیروبۆچینی زانەکان لە نێوان چینە یەکسانەکاندا، واتە ئەستوریەکەش بە شێوازێکی تر جارێکتر دەتوانین بڵێین لە چینێک بۆ چینێکتر دەگۆڕێت، وەکو یەک دابەش نەبوون بەسەر هەموو بەشەکانی بەرگە گازەکەدا. هەندێک لە زانان وای دەبین کە کێشانەی بەرگە گاز بە شێوەی گشتی لەسەر ڕووی دەریاکان پێک دێت. کێشانە چینی خوارێ بەرگە گاز بە ئەستوری 6 کیلۆمەتر کە لەسەر ڕووی زەوی بەرز دەبێتەوە و نزیکەی نیوەی کێشانی هەموو بەرگە گاز دەگرێتەوە، و کێشانەی ئەو چینەی لە دوای ئەمەوە دێت بە هەمان ئەستوری کە 6 کیلۆمەتر یەک لەسەر چواری کێشانە کشتی بەرگە گاز دەگرێتەوە. واتە ئەگەر ئەستوری چینی یەکەم 6 کیلۆمەتر کێشانەکەی 100 تەن بێ، ئەوە ئەستوری چینی دوم کە بە دوای ئەم چینە دادێ 6 کیلۆمەتری تر، ئەوە کێشانەکەی دەکاتە نیوەی کێشانەی چینی پێشووتر، واتە یەک لەسەر دوو. و ئەستوری چینی دواتر کە لەسەر ئەو چینە بەرزی بکەین و 6 کیلۆمەتری تر بەرز بکەین لەسەر ئەو چینە، ئەوە نیوەی کێشی چینی پێش خۆرتر دەکات، واتە یەک لەسەر چواری دەکات، دواتر دەبێتە یەک لەسەر 8، دواتر دەبێتە یەک لەسەر 16، کە واتە هەر چینێک بۆ چینێکی تر نیوەی کێشەکەی کەم دەکات، نیوەی کێشی پێش خۆی کەمتر دەکات. بۆ نمونە نیوە کێشانەی هەموو بەرگە گازەکان دەگرێتەوە. بۆ نمونە ئەستوری چینی یەکەمی یەک لەسەر دووی کێشی بەرگە گازە، واتە نیوەی کێشی هەموو بەرگە گازەکەیە. هەرکە چینێکە وەکو لەوێنەکە دیارە 6 کیلۆمەتر بەس دەبێت و نیوەی کێشانەی چینی ژێر خۆی کەم دەکات، نەخو بۆ نیوەی بەرگە بەس بۆ نیوەی پێش خۆی. بۆ نمونە ئەگەر کێشانەی پێش خۆی 100 تەن بێ، ئەو دەبێتە 50 تەن. بۆ چینەکەی سەر 6 کیلۆمەتر تر بڕۆین دەکاتە 25، واتە بۆ شێوازە دادەبەزێت ئەوک لە وێنەکەشدا ڕوون کراوەتەوە. و لەو وێنەی پێشوو تێبینی ئەم چەند خاڵە دەکەین. دێژبوونەوە بە پێی هەوراز و نشێوی گەورەکانی زەوی
پاراستنی زیندەوەرەکانی سەرزەوی لە تیشکە سامناکان و کوتیشکی سەر و بنەوشەیی بە کەڵکهاتنی بۆ دەنگدانەوە و شەپۆلەکانی ڕادیۆ و نەبوونیان لەم گەردن و بەرفراوندا، چونکەنە بەرگازەکە بەرگری لەوە دەکات. دەنگکان دەگوازێتەوە، دەبێتە هۆی گواستنەوەی شەپۆلە ڕادیۆییەکان، دەبێتە هۆی گۆڕانە ئاوە هۆواییەکان، هەموو ئەوانە لە چیلا ڕوودەدەن لە بەرگازەکان. بەشەکانی بەرگەگاز زانایەکان بە شێوەیەکی گشتی بەرگەگاز دەکەن بە چەند چینێکەوە، هەر چینێکیش بە هەندێ سیفەتی دیاریکراو لە چینەکانی تر جیا دەکرێتەوە. لە نێوان ئەم چینانە سێ چینیان لە هەموو چینە گرنگ چینەکانی تر بە گرنگتر دادەنێن، ئەویش چینەکانی ترۆپۆسفیر و ستراتۆسفیر و لەگەڵ میزۆسفیرە. سین چینی چوارەم چین چینی ترۆپۆسفیرە، کە لەم سێ چینە چینی ترۆپۆسفیر ئەو چینەیە کە جوگرافیناسەکان گرنگی پێدەدەن و کەڵکی لێوە دەگرن. ئەمەش لەبەر دوو هۆکارە، چونکە ئەو چینەیە کە مرۆڤ گیان لەبەر ڕووەکەکانی تێدا دەژین. دووهەم، چونکە ئەو چینەیە کە دیاردەکانی کەشی ئاسمانی تێدا ڕوودەدەن و کار دەکەنە سەر چالاکیان مرۆڤ و گیانلەبەر و ڕووەك. کەواتە لەبەر ئەم دوو هۆکارە دەتوانین بڵێن چینی ترۆپۆسفێر لە لایەن جوگرافیناسەکانەوە گرنگی زۆری پێدەدات، لەبەرەوەی کەڵکێکی زۆری لێوە دەچێت. ئەگەر تێبینی چالاکیانی مرۆڤ لە چینی یەکەمی ترۆپۆسفێر ئەنجام دەدرێن، بۆ نمونە وەکو فڕینی فڕۆکەکان و باڕونەکان، تێبینی شەپۆلەکانی ڕادیۆ و شەپۆلەکانی مانگە دەستکردەکان چینەکانی تر دەبڕنەوە تا دەچنە چینەکانی ترەوە، لە چینەکانی تر دۆ جارتر دەگەڕێنەوە. ئەم وێنەیە گوی زەوی، ئینجا چینی ترۆپۆسفیر، ستراتۆسفیر، میزۆسفیر تا دەگاتە تێرمۆسفیر. لە نێوان ئەم چینانەشدا چینی لاوەکی هەیە، واتە هەمووی دەکاتە هاوچین. دێنە سەر کەشوهەوا. کەشوهەوا ڕەگەزەکانی کەش، مەبەست لە کەش چییە؟ مەبەست لە کەش دەرخستنی باری هەوایە لە شوێنێک و لە کاتێکی دیاریکراو. جاری وە هەیە ئەو بارە بۆ ماوەی سەعاتێکە یان بۆ ماوەی ڕۆژێکە یان بۆ ماوەی هەفتەیەک دەخایەنێت. وە کەشیش بەپێی ئەنجامی پێوانەیی ڕەگەزەکانی دەتوانین بەم شێوازەی خوارەوە وەسف بکرێت یان شۆڕە بکرێت. یەکەمیان پلەی گەرمی، پەستانی هەوا، توندەبایەکان و ڕێڕەوەکانی و خێراییەکانیان لەگەڵ بڕیشێ، کەواتە لەگەڵ سڕیەتی و شێوەکانی باران بارین و شێوەکانی دابارین. کەواتە کەش هەموو ئەم ڕەگەزانە پێوانەکردنی ئەم ڕەگەزانە دەگرێتەوە، کە ڕۆژانە ئێمە لە دەتوانین لە کەناڵەکانی ڕاگەیاندنەوە لە گۆشەی کەشوهەوا ئەم پێوانانە ببینین، کە بۆ دیاریکردنی گۆڕانکاریەکانی ئاوهەوا کەش لە ڕۆژێک یان لە هەفتەیەکدا دەبینرێن یان لە کاتژمێرێکدا. دەتوانرێت لە هەموو کاتێکدا ڕەگەزەکانی کەش پیوانە بکرێت، بەڵام باشترە لە ڕۆژێکدا تەنها سێ جار پیوانە بکرێت. هەر چەندە ژمارە پیوانەکردنەکە زیاتر بێت، وردی تۆمارکردن و دیاریکردنی باردۆخەکە باشتر دەوێت، بەڵام سێ جار باشە. شەشی بەیانیان دو نیو یان سێی دوانیۆڕان لەگەڵ هەشتی ئێواران باشترین کاتن بۆ تۆمارکردنی ڕەگەزەکانی کەش. ئەم پیوانانەش بەهۆی ئامێری تایبەتیەوە ئەنجام دەدێن، واتە هەر یەکێک لەم ڕەگەزانە پلەی گەرمی بە ئامێریک تایبەت دەپێورێت، باران بە ئامێریک تایبەت دەپێورێت، شێ بە ئامێریک تایبەت دەپێورێت، تیشکی خۆر بە هەمان شێواز باوای دەرکەوتنەکەی. کەواتە دەتوانین هەندێک لەوانە لە خۆردا دەنێتنیشیان پێویستە لە خۆر بپارێسن، بۆ نمونە بەرسی نزمترین پلەکانی گەرمە لەگەڵ گەرمیش پێوی شێ و لەگەڵ گەرمی پێوی ئاسایی لە سندوقێکی تایبەتی دادەن، کە پێی دەوتێت سندوقی ستیڤنسن، سندوقێکی سپیە لە بەرزی مەتونیک بۆ 2 مەتر دادەن دێت، نابێ خۆر بەر ئامێرەکە بکەوێت، بەڵکو خۆر دەبێت لە سندوقە دارە بدە، سندوقێکی دارە و ڕەنگێکی سپی هەیە. ئەو دەستگانی کە بایەق بە پیوانەی کاروباری کەشناسی دەن بۆ وێستگەکانی کەشناسی ناسراون بە وێستگەکانی کەشناسی، واتە ئەو دەستگانی هەڵەسن بە تۆمارکردنی ئەمانە پێیان دەوتێت وێستگەکانی کەشناسی. ئەم وێستگانی لە عێراق سەر بە بێوڕاتی کەشناسین. ئاوهەوا و ڕەگەزەکانی ئاوهەوا، ئاوهەوای هەر شوێنێک لەسەر ڕووی زەوی پێکدێت لە تێکرای پیوانەکردنی ڕەگەزەکانی کەش بۆ ماوەیەکی درێژ کە چەندین ساڵ دەخایەنێت. واتە ئەگەر سیرکێن بەراورد کرد لەبین کەش لەگەڵ ئاوهەوا، کەش بۆ ماوەی ڕۆژێک، ساعاتێک، هەفتەیەک، بەڵام ئەوەی کە پێوانەکردنی ئاوهەوا ڕەگەزەکانی کەشە بۆ ماوەیەکی دوور و درێژ کە چەندین ساڵ دەخانێت. ئەم پێوانەکردنی لە شوێنێکەوە بە شوێنێکی دیکە جیاواز و دەگۆڕێت بەپێی ئەو ئەندازەی کە ڕەگەزەکانی کەش تووشی گۆڕان دەبێت لە نێوان ڕۆژێک و ڕۆژێکی دیکەدا یان لە نێوان ساڵێک و ساڵێکی دیکەدا. بۆ نمونە ئەو شوێنانی دەکەونە هەرێمەکانی کامەرەی زەویدا لەبەر ئەوەی لەوێدا جیاوازێکی کەم لە نێوان ڕەگەزەکانی ئاوهەوادا هەیە، واتە ئەگەر مانەوێت توێژی نوێ بکەین لەسەر ئەو ناوچەیە بۆ ئەوەی تێکڕای گۆڕانی ئاو ڕەگەزەکانی ئاوهەوا بزانین پێویستمان بە داتای تەنها 5 ساڵە، بەڵام تا بەرەو هێڵەکانی پانی سەر و بڕۆین بەرەو باکوور
بەرە باشوور بڕۆین ئەوە ماوەی وەرگرتنی ساڵەکانی پیوانەکردن دەگۆڕێت. بۆ نمونە ئەو ماوەی بۆ ئەندازەگرتنی ئاوهوا واتە بۆی بزانین تایبەتمەندی ئاوهوای ناوچەیەک چەندە بۆ لە هێڵکەمەری 500 پێ، بەڵام ئەگەر سیرکەین ئەگەر بەرەو 40 بۆ 60 باکوور بڕۆین یان باشوور بڕۆین بۆ ماوە ئەندازەگرتنی واتە بزانین تایبەتمەندی ئاوهوای ئەو ناوچەیە بڕی بارانی تێکرای بارانی ساڵانەی چەندە، پلەی گەرمی تێکرا چەندە، بۆ ئەوەی ئەو تایبەتمەندیانە بزانین دوێ پێویست بە 30 ساڵ بۆ 35 ساڵ کەمتر نەبێت داتا لە بەردەستماندا بۆی ئەو پیاوانەی وەرگین. بەڵام ئەگەر بۆ نمونە عێراق وەربگرین لە عێراقدا لەوەی ماوەی جیاوازیەکە کەمتر دەبێتەوە لە عێراق کە پێم بە پێویستمان بە چەندە پێویستمان تەنها بە 25 ساڵە بۆ ئەوی کە تێکرای تایبەتمەندی ئاوهەوا ڕێگەز ئاوهەواکان لە ناوچەیەدا بزانین. کاتە ئاوهەوا بریتیە لە کۆنۆشی کردنەوەی تێکرای ڕێگەزەکانی کەشت وە هۆکارانی کە کاری تێدەکەن. ڕێگەزەکانی ئاوهەوا کامانن؟ هەمان ڕێگەزەکانی کەشن بەم شێوەیە: گەرمی، پەستانی هەوا، توندەبایەکان، شێ، کە ئەمانە هەموویان هەمان ڕێگەزەکانی چین، هەمان ڕێگەزەکانی کەش و هەوان. پوختەی باس لە بەرگە گاز ئەومان بۆ ڕوون بۆتەوە کە لە چەندین گازی جوراوجۆر پێکاتەوە. ڕێژەی هەر گازێک جیاوازە لە چەندین چینی جیاوازە کۆبوونەتەوە و ئەستوریەکەشی نەزانراوە، واتە ناتوانێت لەسەر ئەستوریەکی دیاریکە و ڕێبکردن گفتوگۆ لە نێوان زانانیاندا هەیە لەسەر دیاریکردنی ئەستوریەکە. ئەمەش بەهۆی جیاوازی کشت، بەهۆی کشانی بەرگە هەواکەیە و ئەستوری بەرگە هەوا و سەڕیەکەی تا لە خوارەوە بەرەو سەرەوە بڕۆین سەڕیەکەی کەم دەکات بەهۆی کەمبوونەوەی پەستان. ئەوەش مانزانی کە کامچین گرنگە بۆ ژیان و دیاردەکانی کەش لە کامچین ڕۆدن ئەوەیە کە لە ترین ترۆبۆسفێر ڕۆدن و مرۆڤ پێویستی بەو چینەیە. هەموو گۆڕانەکان لەو چینە ڕوودا. سوپاس بۆ گوێگرتنتان بە هیوای ئەوەی سوودتان لێ وەرگرت بێت.